بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. عصار على عقد الشيء وحبسه بقهره. باشە ئەسڕ چیە ئەسڕ؟ گرێدانی شتێک، حەپسکردنی بە زۆر. یقال اسرته فهو مأسور والمأسر والمأسر محبس السفینە. باشە دەوروبەرەکانی سەفینە ئەوەی کە ڕای ئەگرێت هەمووی پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ مەئسەر یا مەئسر. خوای گەورە فەرمێ ویضع عنهم اصرهم. باشە کابوو ئیسڕ شتێکە تۆ حەپسەکە نایهێڵێ بجوڵێ. یەعنی چی؟ ئەو شتانەی کە تثبطهم وتقیدهم کە قورسیان ئەکا ثبط. ئەفەرمێ چی ئایەتەکە؟ والأغلال التي ثبطوا تثبطوا سبحان الله. لا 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 أو تەواو لە باسی جیهادا کە هەڵەسن و گرپ دائەنیشتنەوە. باشە ثبت بەکارێنە خوای گەورە. باشە تثبیت قورس بوون کەوتن. ئەڵێ کاتێ خوای گەورە ئەڵێ ئەڵێ ویضع عنهم اصرهم کەئەنەما شتێک بەسەر سەریانەوە خوا لای ئەبا. شتەکە چییە؟ ثقل و قورسییە. باشە بەستنەوەیە ئەوەی کە ناهێڵێ بچن بەرەو خەیرات. وعن الوصول الى الثواب نایەڵێ بگەن بە ثواب. وعلى ذلك ولا تحمل علينا اصرا خوایە گیان ئیسڕ بەسەرمانا ئەوە نەکەی یەعنی قورسی نەخەیتە سەر شانمان وامان لێ چی نەتوانین نوێژەکە جێبەجێ کەین. باشە بە زۆر هەڵسی. ئینجا ئەفەرمێ چی؟ ئەڵێ ئەی ثقلا وتحقیقه ما ذکرته تحقیقی ئەوە چۆنە؟ بەو شێوازەیە کە باسم کردووە یەعنی هەر شتێک هەر کۆمەڵە شتێک تۆ تەمەڵکە تەسەبوتێکە ڕاتگرێ تەقیدکە بتبەستێتەوە لەوەی کە نەتوانی خەیرات کەی بگەیتە ثەوابی گەورەوە پێوتە ئیسم ويضع عنهم اصرهم یەعنی ئەو قورسایەیان لەسەردا ئەبا. ولا تحمل علینا اصرا خوایە ئەو قورسایانە مەهێڵە لەسەر شانمان کە نەتوانین بەرەو چاکە و خەیر بڕۆین. ئەڵێ والاصر العهد المؤکد الذی یثبط ناقضه عن الثواب والخیرات ئەو عەهد و پەیمانەی ئەو عەهد و پەیمانەی کە ئەگەر ئینسان جێبەجێی نەکرد ڕێک ئەیدا لە زەوی ئیتر ناتوانێت خەیر و خەیرات بکات لە هەرچی خەیرە ئەیبەسێتەوە ئەوە ئیسری پێ ئەوترێ ئیسر ئیسر یعنی العهد بەڵام کام عەهد؟ ئەو عەهدەی کە ئەگەر بێت و جێبەجێت نەکرد وازت لێ هێنا ڕێک ئەکەوی ئەدەی لە عەرز. باشە ئەفەرمێ چی؟ الذی یثبط ناقضه عن الثواب والخیرات ئەو کەسەی کە نەقضی ئەو عەهدەکە هەڵی وەشێنێتەوە ڕەد یثبط ئەیا لە عەرز. باشە تەمەڵ ئەبێ ناتوانێ کە خەیر و خێرات و چاکەی خۆی جێبەجێ کا و ناگاتە ثەواب. خوای گەورە ئەفەرمێ ئەئەقررتم قەرارتان دا وأخذتم علی ذلکم اصری عەهدی باشە لەسەر ئەمەی من عەهد و پەیمانیشتان وەرگرت؟ قالوا بلى. باشە کاتێ خوای ئەلست بربکم قالوا بلى. یعنی سبحان الله ئەفەرمێ لە فەرمایشتێکە هەموو ئینسانەکان لە ساحەیەکا کۆبوونەوە ڕۆحەکانیان تەڵا رب العالمین پێی وتن ئەلست بربکم قالوا بلى. خوایە هەموومان هەموومان بەڵێ ئەزانین کە تۆ پەروەردگاری ئێمەی. لەوێ فەرمووی ئەلست بربکم ڕەب. بۆیە تەوحیدی ڕبوبی کەس کێشەی تیا نییە، هەرچ کەس ئەهێنیت ئیلا لە ناخیا ئەزانێ ئەم شتانەی خۆی هەمووی ئەمانەتن. کەس خۆی بە ساحێبی چاوی خۆی نازانێ، کەس خۆی بە ساحێبی دەستی خۆی نازانێ، هەمووی ئەزانێ کە پەروەردگارێکی هەیە، چونکە پێشتر وەعدی لێ وەرگیراوە لەسەر ئەمە. وأخذتم على ذلكم إصري عهد. باش ئەگەر نەقزی کرد. عن الثواب والخيرات تەمەڵ ئەبێ و ناتوانێت جێبەجێی بکات. إصاء الطنب الأوتاد، طنب بە مەعنای پەت یەت، پەت. ئێستا کە تۆ خێمەیەک هەڵدەی پێویستت بە چی هەیە؟ باشە مێخێ دائەکوتم پەتەکان ها لەم لەولاوە ئەیبەسی بۆ خێوەت یا بۆ دەوار زیاتر ئەوە بەکاریە نەک خێمە کە خێمە داخراوە دەوار پەتی هەیە. ئەو پەتانە لە عەرەبیا پێی ئەوترێ چی؟ پێی طنب. ئەوتادیش بەو مێخانە ئەوترێ کە دائەکوترێ سواء لە وەسەتا بێ لە قەراخەوە بێ هەمووی. التي يعمد البيت باشە ماڵێک کە دروستەکەی پەتەکان باشە ئەو پایانەی کە دائەکوتی هەمووی پێ ئەوترێ چی؟ پێ ئیصاری ئەو ماڵە. وما يأصرني عنك شيء باشە ئەی ما يحبسني یەک شت نییە من بەرامبەر تۆ ڕاگرێ. باشە حەپسم کە بتوانێ وا بکە کە من سەردانی تۆ نەکەم هەر ئەیکەم. ئەیسەر چیە؟ کساء یشتد فیه الحشیش باشە پوش و پەڵاشی زۆری تێ ئەکرێ فیثنی علی السنام لیمکن رکوبه وشتر شتەکەی چۆنە؟ گوێدرێژی خۆمان پشتەکەی نەگبەتە. باشە هەر ئاوا ڕەق و تەق. ئەگەر دیقەتان دابێ کورتانی خۆمان بە چی؟ ئەم دوولایەی ئەم دوولایەی وردە وردە چی تێ ئەکرێ؟ کای تێ ئەکرێ تا وای لێ بێتەوە پشتەکە ڕێک ئەبێ ئاوا بە ئیسراحەت کەسێک لەسەری دائەنیشێ. سینامیش بە عەینەن شێواز پوش و پەڵاش و ئەوانە ئەخرێتە ناو تورەکەیەکەوە تا وای لێ بێ کەسێک بە ئاسانی بتوانێ لێرە دابنیشێ. باشە کورتانی ئەو وڵاتە کورتانیە کەی ئەو هینانەی ئێمە ئەوێ کورە بزانم زۆر زەخمە باشە ئێ تەرتیب کەوابوو دیقەت بدەن ئەمە زۆر ڕەق نییە و نەرمیش نییە یعنی ئەمە ئێسقان نییە ئەمە ئەعتیادی غەزوو بەزوو ئاوا شتان نییە بەڵام چی پتەوە هی وشتر زۆر پتەوە. ئێ تۆ چۆن مەسەلەن ئەمە تەرتیب ئەکەی چۆن کەژاوەیەک لەسەری دائەنێی ئەو کورتانە ئەو شتانەی کە تێی ئەکەی باشە لە دەور و بەر و ئەوانە پێ ئەوترێ چی پێ ئەوترێ ئەلسەر ئەمە هەندێک ئەوان فەرمووە هەندێک فەرموویانە نەخێر کە وڵاخ ئەبەستیت نازانم کورتانی خۆمانتان بینیوە شتێک پان لە ژێر سکە ئا لە ژێر سکە تونەکەی ئا ئەوە ڕێک ئێسەر. ئەوە پوشەکان ڕائەگرێ نەک خودی پوشەکان و کیسائەکە ئەو بێ هەردوو قسەکە هاتووە ئێه مهم نیە ئەوە زۆر مهم هەر ئێه ئەگەر هاتە ڕێتان ئێستا بزانن ئەوە با بچینەوە بۆ پەنجە ئەسبع پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ كل السلامة عليه صدقة كل السلامە علیه صدقە لە ئینسانا هەموو جومگەکان سەدەقەیان هەیە سەدەقەی بۆ بکەی سبحان اللەیەک الحمدللەیەک لا اله الا اللەیەک ئەمانە سەدەقەکانی جومگەکانی ئینسانن ئەسبع بە چی ئەوترێ ئەڵێ کاکە بە جومگەکان ئەوترێ بە نینۆک ئەوترێ باشە بە سەرە پەنجە ئەوترێ. عەتڕە، هەندێک ئەفەرموون ئەم سەرە پەنجەیە ئەو شوێنەی کە دکتۆرەکان دەرزی لێ باشە ئێرە بێ ئێرە بێ ئێرە بێ ئێرە بێ ئەم نەرمایی ئێرە هەندێک وا ئەفەرموون چونکە ئەمە تا ئێرە ئەکاتە ئەنمول ئەم نەرمایە هەندێک ئەفەرموون نەخێر ئەم ڕەقایە باشە ئینجا بۆڕجومە چیە بۆڕجومە لە کوردی خۆمانا ها ئەڵێ کەشک ئەوە جارا ئەیانە لە سەری مناڵ کەلەیان هەتا باشە کەشک باشە ئەمە پێ ئەوترێ چی بۆڕجومە باشە ئەڵێ ڕەجمە ها بۆڕجومە ئەلێرە ئەمە وای پێ کەوابوو ئەسڵ بە چی ئەوترێ بەمە هەمووی ئەوترێ هەمووی هەموو ئەم پەنجەیە ئەم پەنجەیە ئەمە پێ ئەوترێ چی ئەسبۆ ئەسبۆ ئەنگوست قەدەم پێ ئەحمەدی شەریف ئه. معا هەموویان پێکەوە پێیان ئەوترێ چی پێیان ئەوترێ ئەسبع. ویستعار للاثر الحسی بەکار ئەهێنرێ خۆی ئەمە ئەسبعە باشە هەر ئەثەرێکی دیار هەبێ بەسەر شتێکەوە باشە با مەعنەویش بێ بەڵام هەستی پێ بکەی چی بۆ بەکارێنی ئەتوانی وشەی ئەسبع بەکاربێنی ئەڵێی. لك على فلان اصبع، بەسەر فڵان کەسەوە چی هەیە؟ جێ پەنجەی تۆ هەیە. باشە یەعنی لك عليه يد، كأنما دەستی تۆ بەو کەسەوە دیارە لە پەروەردەی ئەو کەسە قانعە ئەفەرمێ قانع نییە. کامیان لە شاعرەکان؟ حاجی قادری کۆییە ئەڵێ هەزار ڕەحمەت لە گۆڕی شێخی چۆری بە دەستی خۆی مەساری ژینمی گۆڕی بە دەستی خۆی. طبعا هەتیو ئەبێ حاجی قادری کۆیی مەلای چۆری هەولێر، مزگەوتی چۆریتان بیستووە، منارەی چۆری لە هەولێر مەشهورە. لەوێ تی ئەپەڕێ ئەڵێ مناڵێ ئەبینێ زۆر داماو و کزۆڵ و ئەڵێ ئەو مناڵە چییە ئەوە؟ ئەڵێن وەڵا هەتیو و بێکەسە. ئەڵێ من ئەتوانم بیبەم؟ ئەڵێن ئەتوانی. هەر زوو لەوێ تەسلیمی ئەکەن. ئەڵێن ناوی چییە؟ ئەڵێن قادر. قالە لەو زەمانە. ئێ ئەڵێ کە ئەیبات ئەفەرمێ چوو هەر ژنی هەبوو تەشتێکی هێنا ئەمری کرد وتی ئێ تەشتێک بێنن. ئەڵێ تەشتێکیان هێنا بە دەستی خۆی منی شۆری. ئەڵێ منی شۆری و منی کرد بە فەقێ. دوایی تەبعەن کە ئەبێتەوە دائیمەن لە شعرەکە ئیشارە بەوە ئەکا ئەڵێ هەزار ڕەحمەت لە گۆڕی شێخی چۆری، مەبەستی ئەوە بە دەستی خۆی مەساری ژینمی گۆڕی. ئەسەری دەستی ئەو کەسە حسەن لەو کەسەوە دیارە. باشە ئەزانی دەیان کاری گەورە لەم کەسە کە ئەوەشێتەوە بەهۆی چیەوە؟ بۆ ئەو جۆرە شۆردنەوە بوو کە ئەم کەسە هات و خزمەتێکی ئەم مناڵەی کرد. بۆیە ئەڵێ کە ئەڵێ لك على فلان اصبع كأنما وتوتە چی؟ لك عليه يد. باشە تۆ بەسەر ئەو کەسەوە فەزڵێکە هەیە، دەسێکت هەیە، جێدەسێکت هەیە. بەچینە سەر وشەی ئەسڵ. ئەسڵ بالغدو والآصال. آصال يعني ئێواران، العشايا. يقال للعشية أصيل وأصيلة. باشە أصيل وأصيلة وبكاريه. فجمع الأصيل أصل يا آصال هر أبي. جمع الأصيلة أصائل. وقال تعالى قيانا بكرة بربان وأصيلا إيوارا. فهو شيء أصيل وسيب وعشي بكاريه وإيوارا بكاريه. أي باشا طبعا ئەگەر دیقەتان لەو وشانە دابێ عەرەب لە خۆڕای بەکاری نەهێناوە. بکرە بەرەبەیانە مناڵێک تازە پێ ئەگا پێڵێن بکر، کچێکی تازە کەوتووە پێ پێ بکر. باشە سەرەتای ژیان و هێزە. زمان ساعت بکەم کە مثلا یەکیان بچۆ بەیانی بکەم. بە عەرەبی ئەڵێ تعال باش، یعنی تعال بکەم. یعنی کاتە بەم بکری کە زەمە بڵێ، یعنی لێرە نا. بابا طبيعية. ستوانێ مثلا بکر، یعنی لێرە دەوری، یعنی معنای بەیانیان. بەیانیان. ئەمە کە ئەڵێ باشتر بە معنای بکرەتەن، باشە یعنی غەدەن. یعنی ئەکرێ چونکە عەرەبی دەوڵەمەندە. بۆ چونکە بکرەی ئەمڕۆ تەواو بووە. کە من ئەڵێم تعال بکرە یعنی غەدەن بکرە، تەقدیرەن تیایەتی تەقریبا. جا ئەفەرمێ چی؟ ئەفەرمێ بەوی تریشیان ئەوترێ ئەسڵ. کەوابوو شەو ئەسڵە یان ڕۆژ؟ شەو ئەسڵە. ئەی بۆ دینداری کامیان ئەسڵە؟ هەر شەو ئەسڵە. نوێژەکان چەندیان لە شەوە؟ سیانیان لە شەوە. مەولەوی شاعر ئەفەرمێ لە باسی ئیسراء معراجە ئەڵێ سبحان الذي أسرى بعبده ليلا. ئەڵێ لە لەیلەنەوە من تێگەیشتم دەرگا تەقە لە دەرگای تۆ نادرێ بە شەوە من. ئەڵێ ئەگەر وا نەبووایە بە شەوە معراج بە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئیسراء نەئەکرا. کەوابوو باسی ئەسیلەکە مەبەست بوو عەرەب بە شەوی وتوو ئەسڵ، چونکە تاقەتی ڕۆژت هەمووی لە شەوە وەرگرت. خۆ ئەگەر شەو نەبێ و ئیسراحەتێ بکەیت و ئەمانە، ئای مەپرسە چی لە بەیانی گێژ گێژ هەمووی یە ئەچێ بە یەکە. باشە بەڵام شەو سبحان الله بەیانی هەموو هەڵئەسێتەوە وەکو ژیانێکی نوێ دەستی پێ کردێتەوە. نعمەتێکی زۆر گەورەیە و عەرەب وشەی ئەسیلی بۆ بەکار هێناوە. أصل الشيء أي أصل هەموو شتێک بەچی ئەوترێ؟ قاعدته أو قاعدة بنەما و ئەساسەکەیە. لو توهمت مرتفعة لارتفع بارتفاعه سائره. ئەگەر بە وەهمی خۆت ئێستا ئەم بینایە ئەگەر بێت و. بناغەکەی بەرز بێتەوە، بیناکە هەمووی لەگەڵا بەرز نابێتەوە، بەرزی کەرەوە. باشە ئەگەر وەهم کەی قاعیدەکە جوڵە هەمووی ئەجوڵێ، ئەوە پێی وتێ ئەسڵ. أصلها ثابت وفرعها في السماء. ئەسڵەکەی ثابت جوان دامەزراوە، فەرعەکانی بەو ئاسمانەوەن. إن شاء الله ئیمانی هەمووان لەوانەیە کە أصلها ثابت وفرعها في السماء. وقد تأصل كذا وأصله ومجد أصيل. کاتێ ئەڵێ تأصل كذا ئەو شتەی تەئسیل کرد، یعنی ئەسڵی بۆ دۆزیەوە، بناغەی بۆ دۆزیەوە یا بناغەداری کرد. ها ومجد أصيل باشە سەرکەوتن و گەورەیەکی بەردەوام، أصيل بنقایم. وفلان لا أصل له ولا فصل. ها ئەڵێ ئەسڵ و فەسڵی نییە، لە کوردی خۆشمان ئەوە هەر واردە، ئەسڵ و فەسڵی نییە یعنی چی؟ ئەسڵێکی نییە کە بۆی بگەڕێتەوە، بناغەیەکی نییە بۆی بگەڕێتەوە ئەم عەشرەتە ئەم کەسە وهكذا. ئۆف گەیشتمە وشەی ئۆف. باشە ئۆف طبعا ئێمە ئۆفێکمان هەیە لە کوردیا، ئۆف ئەزان ئەو ئۆفەی خۆمان زۆر جیاوازە لە ئۆفی عەرەبی. ئێمە کە زۆر ماندوو بین ئەوانە ئۆف بەکارێنین، بێڕێزی تیا نییە زۆر ئۆف لە کوردیا کە بەکاری ئێنین. باشە بەس لە عەرەبیە کەلیمەی ئۆف بێڕێزیشی تیایە. باشە یعنی ئەو شتە مستقذر زۆر بێڕێزە لام کاتە بەرامبەری ئەڵێ ئۆف. كل مستقذر من وسخ وقلامة ظفر. باشە نینۆکردن پیسایی وما يجري مجراها هەرچی لەو بارە بێ هەمووی باشە کەلیمە ئوفی بۆ بەکاریە. ويقال ذلك لكل مستخف به. هەشتێ بە سوک سەیرت کرد، مستخف به بە خەفیف سەیرت کرد، به استقذارا له کە بێزت لێ ئەهاتەوە، قەذیر بوو لەلات. باشە أف لكم وبما تعبدون من دون الله. ئۆف بۆ خۆتان بۆ ئەو شتێکە ئێپەرستن لە غەیری خوا. باشە یعنی زۆر شتانێکی کەم بێنرخ هەم خۆتان هەم ئەوەی کە ئەیپەرستن. وقد أففت لكذا إذا قلت ذلك استقذارا له. باشە کاتێک ئەڵێ أففت لكذا تأفيفم کرد بۆ ئەو کەسە ئەو شتە مەبەست لە چییە؟ یعنی بە قەزیر و بە قێزراو بێزراو سەیرم کرد. ومنه قيل للضجر من استقذار شيء أفف فلان. باشە یەکێک باشە زۆر بێتاقەت بێ لەوە لە شتێک و پێی شتێکی بێڕێز و کەم بێ ئەڵێن چی؟ ئەڵێن أفف فلان. جا وەرن ئێستا سەیر کەن کاتێ رب العالمین ئەفەرمێ ولا تقل لهما أف، بە دایکتەوە ئۆف. باشە بڕوا ئەکەن قۆناغیەتە پێشەوە مناڵ ئۆف لە دایکی ئەکات و لە باوکی ئەکات و بە ئیستقذار سەیری ئەکات. حاڵەتی ئاوایەتە پێشەوە لە مرۆڤەکانە. یعنی تەسەور کەم جاری وا هەبووە کێشەیەکی گەورەی عائیلەیەک هاتووە لەسەر چی؟ کاکە پێی ئەڵێن نەعلەکانە دانێ لای حەمامەکە داینانێ ئێنێتە سەر فەرشەکان. خەریبە ژن و مێرد لە لای جیا بوونەوە لەسەر ئەمە. ئەم پیاوە پیرە ئێ تەواو ئەم لای ئەو تەواو بووە. ئێ منیش وتومە دەی باشە چەند جار بە مناڵەکەی خۆتان وتوم پێڵاو مەهێنەرە سەرەوە هەر هێناویت، هەر گوێ مەداوێت. ئەو شانازی پێوە ئەکا هێنێ، ئەو بە شتێکی ئاسایی پێ ئەکا، ئەو وازانی ڕەمزی پیاوەتی. بۆچی بۆ مناڵەکە عاجز نابن کە سەرەتای ژیانە بۆ کۆتایی ژیان ئاوە؟ وەڵاهی هەندێک خەسڵەتی ئینسان هەیە بۆ خوایە کە دیراسی ئەکەی تەریق ئەبیتەوە لە مرۆڤایەتی. یعنی ئەی مرۆڤ تۆ چی ئەوەندە بچووک ئەوەندە بێڕێز سەیری یەکتر بکەیت؟ یعنی تۆ تەسەور کە ئەو پیرانە ئەبینی کە مناڵەکە ئێهێنێ بۆ عیادەیەک قسەیەکە خەڵک پێمان پێ نەکەنێ، خەڵک با پێ بکەنێ. ئەی بۆ ئەگەر مناڵەکە قسەیەکی خۆشەکە خواخواتە هەموو خەڵک پێ بکەن چیەکە؟ جا سبحان الله مەسەلەی دایک و باوک والله بۆیە خوای گەورە فەرمووی ولا تقل لهما أف. ئینسان ئەگاتەوەی پێیان بڵێ ئۆف. زۆر سەیرە. یعنی إلا ما رحم ربي ئەم دینە نەبێ ئەوە خەڵک بگرێتەوە بەرەو ئەو معانیە گەورانەی بێنێ لە مەسەلەی ئەخلاقیاتی بەرزە چ شتێک هیچ شتێک نییە ئەوە بهێنە بۆ ئەم سەر. بەڵام سبحان اللە کاتێک کە سەیر ئەکەی ئەم دینە عەزیمە ئەم مرۆڤانە ئاوا لێ ئەکات وا بەرزیان ئەکاتەوە کە یعنی ئۆفێک بەرامبەر بە دایک و باوکە مەکە. باش عولەما ئەفەرموون هەندێکیان نزمترین کەلیمە ئەم کەلیمەیە، هەندێکیان ئەفەرموون نا نزمترین کەلیمە نییە چونکە ئۆف گەورەیە. باشە ئەبێ لە دڵا لە دڵا سبحان الله جارێ ئینسان لە دڵا محاسبەگە لەسەر دایک و باوک هەر لە دڵا بێزاری. باشە ئەبێ لە دڵیشا بێزار نەبی. طبعا پیاو لە ماڵەوە زۆر گرنگە. دیقەت بدەن ئەگەر ماڵێ میوانی زۆری بێ پیاوەکە زوو ئەهۆ هەم میوان هاتەوە خوا منداڵەکانی بە شەق میوانەکانەکە نەدەرێ چونکە ئەزانن باوکیان هەست بە حەسرەتەکە. بەس ئەگەر هەموو جار الحمدلله میوانمان هات ئای خوایە سوپاس بۆ تۆ میوانمان هات بیکە بە گرمە و گاڵەیەک هەموویان خۆیان حازرەکەن بۆ ئیستیقبالی میوان زۆر دڵیان خۆشە. جارێکیان شەو زۆر درەنگ بوو تەقەی دەرگا هات وتم ئابزانی کێیە؟ کچە بچووکە هاتەوە وتی وەڵا باوکە ئەڵێن میوانی بوو. یعنی میوانی ئێمە هەبوو شەوە خوایە سوپاس بۆ تۆ الحمدلله. خۆ باوکە تۆ ویستە بخەوی قەیناکەوە ڕزقی خوایە کوڕم. دوو سێ ڕۆژی تری لێچوو تەقەی دەرگا و دیارە وەڵا ڕزقە ڕزقە. چونکە ئەم شێوازە بەکارنایەی زۆر خەتەرە. وەڵاهی باوک و دایک لە ماڵەوە ئەو سەیرکردنەیان زۆر گرنگە بە دڵ بە دڵ نابێ خەتەرەیەک پیشان بەی. باشە نانە خۆی لەسەر سفرە دانیشتووە خۆی پیسەکە پرژ و بڵاوی ئەکاتەوە هیچیەکە کاکە نازانی نان خۆی. باشە ئەبێ بە یەک هات و هاوارێک لە فەقیرە هەر ناتوانێت تیکەیە نانیش بخوا. من خۆم تەبیعەتم زۆر زۆر خراپە. جارێک لەگەڵ پیرێکە دانیشتبووم تەبعەن پژمەیەکی کرد کە پژمەیەکی کرد تەبعەن زۆر تەبیعەتم تێکچوو. لەم کاتە سبحان الله بیرم لە پیری خۆم کردەوە یەکسەر ئەوە هاتە زەینم وتم باشە ئەگەر من پیر بم لە ئاستی ئەم پیرە یەکسەر هیچ لە وەسفەکە قال ئەی یرحمک اللە یا ربی خوا ڕەحمی خۆی بەسەر تا ان شاء اللە خەیرە ئەم پژمەی وتی خۆ مامۆستا ئەڵێن خەیر و شەڕ نیە لە پژدا وەڵا چی بۆ باسی عەقیدەی لەگەڵا لە بیر چووە باشە ئەسڵی قەزیەکە هەر لە بیر چووە پژمەیەکە وانە چوین بۆ باسی تر و کاکە پژمە باشە یا خراپە و شوومە یا شووم نیە و ڕۆشتین بۆ قەزیەکی تر ئەم ئەسڵەمان لە بیر چووەوە زۆر هەوڵم دا کە نێوچەوانیشی گرژ نەبێ. خەمی پیری خۆم بوو، وتم خۆش ئەم پژمە ڕۆژێ ئەمە دووبارە ئەبێتەوە. جا ئینسان لەگەڵ دایک و باوکا ولا تقل لهما اف باشە تەضەجورێ بەرامبەریان دەرنەبڕی ئۆف ئەگەر با خۆشیان گوێیان لێ نەبێ خۆت بۆ خۆت نەڵێ ئۆف. چونکە هەندێ لە موفەسرین ئاوا لێکیان داوەتەوە. ئەڵێن بەینی خۆت لە دڵی خۆتا ئۆف بەرامبەریان مەکە، چونکە جاری وایە ئینسان زاهیرەن ناتوانێ ئۆف بکا بەرامبەریان، بەڵام خۆت بۆ خۆشت لە ناخی خۆتا مەیکە، ناخێکی وات هەبێ تا ئەوان زۆر ئاسوودە بن. وشەی ئوفقمان هەیە لە عەرەبییا، ئەفەقا، سنریهم آیاتنا فی الآفاق، آفاق ئەی فی النواحی، هەرچی سووچە، ناحیە هەیە. ناحیەی خورماڵ باشە سوچێکە جیهەتێکە باشە زاویەیەکە والواحد افق افق باشە يقال في النسبة إليه افقي باشە ئەڵێن فلان فلان کەس افقیە باشە یعنی چییە لەو جەماعەتەیە لەو لەوانەیە کە لەو ناحیەیە، وقد افق فلان اذا ذهب فی الآفاق، یەکێک بە هەرچی دنیایەک گەڕاوە ئەڵێن افق فلان ذهب فی الآفاق، وقیل الآفق للذی یبلغ النهایة فی الکرم، بە کەسێک ئەوترێ ئافق ئەوەندە بەخشندەیی کردبێ گەیشتبێتە ئافاق، تشبیها بالافق الذاهب فی الآفاق، باشە ئەو کەسەی کە بە هەموو شوێنێکا گەڕاوە کەئەنەما سەخاوەتی ئەم کەسەش هەموو سوچێکی دنیای گرتۆتەوە بۆیە پێی وترێ ئافق. وشەی ئافاق یەعنی هەموو، کە سنوریهم آیاتنا فی الآفاق، لە هەموو سوچێکی ئەم کەونەوە ئێمە ئایەتی خۆمانیان پیشان ئەدەین بۆی بگەڕێنەوە. سوچە مەعنەویەکان، مادیەکان، کەون، کائینات، گەردوون، هەمووی هەمووی هەمووی. سنریهم آیاتنا فی الآفاق وفی انفسهم، لە ناو نەفسی خۆشیانە پیشانیان ئەدەین. ئافاق لێرە بەحرەکان ئەگرێتەوە، بەڕ ئەگرێتەوە، مێروولەکان و کون و کەلەبەریان و زەوی ئەگرێتەوە، بەڵێ. ئاسمان و فەزا ئەگرێتەوە، بەڵێ. هەمووی ئەگرێتەوە. فی الآفاق وشەیەکی زۆر گەورەیە، ئەوەندە بەسە. وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لێمان قبوڵ کە إن شاء الله.